هەمیشە باسی ئەومان کردووە کە هەمیشە بتوانین پشت بە خۆمان ببەستین، هەمیشەش ئەوەیە کە چۆن کار لەسەر هەموو بوارە جیاوازەکانا بکەین و بە شێوەی ئەکادمی بتوانین کار لەسەر ئەو بابەتە بکەین کە خۆمان لە ڕۆژانەیا پێویستمان پێیەتی و بژێوی ژیانی خۆمانی بەدەست بێنین. و لە ئێستایا گفتوگۆیەک هەیە کە ئایا لە ناو خۆی خۆمانا ئەوەنەی دەستی کاری دەرەکی هەیە دەستی کاری ناوەکی نییە، ئەمە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ و لە هەمان کاتیشا چۆن ئێمە بتوانین لە ڕێگەی زانکۆ و پەیمانگاکانەوە کادری باش بخەینە ناو بازاڕ و شوێنەکانەوە بۆ کارکردن، بۆی بتوانین دەستی خۆماڵی زیاتر پەرەی پێ بەین، ئەو پێداویستیانەی کە خۆمان پێویستمانە خۆمان خۆمان بەرهەمی بێنین، خۆمان کاری لەسەر بکەین. و ئەوەشی کە بۆتە جێی پرسیار ئایا هۆکارەکەی چییە؟ بۆ کەرتی گشتی ئەگەڕێتەوە کە حکومەتە یاخو کەرتی تایبەت ئەگەڕێتەوە کە ئەو کۆمپانیانەن چەندین کەس و کرێکار و کارمەندیان لە وڵاتە جیاوازەکانی ترەوە هێناوەتە ناو کوردستانەوە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕەنج حسێن وەکو ڕاهێنەری فرۆشتن و بەبازاڕکردن کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان بەخێر بێی زۆر بەیانی. سڵاو لێ بێ بەیانی باش بێ دکتۆر. بەیانیتان باش زۆر سپاس. بەیانی بیرانیشتان باش. سپاس بۆ تۆ. مەبەستمان چییە لە توانا خۆماڵییەکان؟ یانی ئەوانەی کە باس ئەکرێت چۆن بتوانین کار لەسەر ئەمە بکەین؟ کاک سەرکۆ ئێمە وەکو ئەگەر تەسنیفێک دابنێین بۆ بەشەریەت بۆ مرۆڤایەتی بە پێی زۆرترینی لایەنە سایکۆلۆجیەکان هیچ مرۆڤێکمان نیە کە مرۆڤێکی بێ توانا بێت هیچ مرۆڤێکمان نیە کە بەهرەیەکی لە خودی خۆیان نەبێت واتە ئێمە شتێکمان هەیە پێڵێن inborn talent واتە بەهرەیەک کە لە لەدایک بوونەوە هەتا و توانی پەرەی پێ بەیت ئێمەش لە کوردستانا توانایەکی زۆرمان هەیە، گەنجێکی زۆرمان هەیە، بەڵام یەکێک لە ڕێگرییەکان کە بەڕێز وتت هۆکارەکان، ئەگەر لە سەرەتاوە دەستی بخەینە سەر، ئێمە وڵاتێکی تازەین. کرانەوەمان بە ڕووی زۆرترینی ئەو پیشەسازی و بزنس و کارگەکانە تازەیە. بۆیە زۆرترینی کات هەوڵمان ناوە سوود لە تواناکانی دەرەکی ببینین. خەڵکێک بێنین لە دەرەوەی وڵات ئیسفادەی لێ بکەین. خۆی لە ڕاستییا هێنانی خەڵکێک لە دەرەوەی وڵات کارێکی هەڵە نییە. بۆ مەرحەلەیەکی ئینتیقالی، بۆ سەرەتایەک کە تۆ دەست کەی بە ئیشێکی تازە، بەڵام پەرەپێنەدانی تواناکانی گەنجی خۆمان، پەرەپێنەدانی کادری خۆمان، ئەمە ئەبێ بە کارە هەڵەکە. باشە دکتۆر لەگەڵ ئەوەی کە خۆت بەڕێزت پزیشکی لە بواری پزیشکیا کارەکەی لەگەڵ ئەوەشا ئێستا ڕاهێنەری بواری فرۆشتن و بەبازاڕکردنی ئەمەوێ من لەو بوارەی تۆوە دەست پێ بکەم ئەم ڕاهێنەرە مەبەست لێی چیە یاخود چ سوودێکی هەیە؟ من وەکو پزیشک و هەم وەکو ڕاهێنەر ئەوەیە کە تۆ توانایەک لە خۆتا ئەبینیتەوانێ ئەتوانی پەرە بە تواناکەت بیت هەر یەکێک لە ئێمە کاتێک کە ئەبێ بە کەسێکی بۆ نمونە بە توانا یا کەسێک کە خاوەنی خبرەیەک experience ێکی زۆر بێت و توانای گەیاندنی هەبێت ئەرکێکی لەسەر شانە کە ئەو زانیاری لەسەرێتی بیگەیەنێت توانێت زۆرترین کەس ئیسفادەی لێ بکات زۆرترین بۆ نمونە بۆ نمونە باسی بە ڕاگەیاندن بکەین، زۆرترین کەس ئیسفادە لە دەزگای میدیایی کوردسات بکات کە یەکێکە لە دەزگا میدیاییە کۆنەکان لە کوردستانا بتوانێت کادر پێ بگەیەنێت. ئێمەش بە هەمان شێوە لەبەر ئەوەی من هەستم کرد توانایەکم هەیە و لەگەڵ کۆمەڵێک لایەنی دەرەوەی ئیشەکەی خۆما کە قسەم لەگەڵ کردن توانیمان کارێک بکەین کە ئیسفادە بێت. زۆر باشە دەستت خۆش بێ بەهیوای بەردەوامی. دکتۆر باست لەوە کرد وتت ئاساییە بۆ نمونە کەسێک لە دەرەوەی وڵاتەوە بێنیت ئەو کارەت بۆ بکات، بەڵام پێم بڵێ بۆچی ئێمە زۆر کات نەمانتوانیوە سوود لە توانا خۆماڵیەکان وەرگرین، بۆ نمونە ئەگەر لە کەرتێکی تایبەتا بێت ئەبینی تۆ خاوەنی بڕوانامەیەکی لە بواری IT ە ئەو ئەرکەی کە بە تۆ سپێرراوە ڕەنگە زۆر بە باشیش بەڕێی بکەیت مانگانەش بڕە بودجەیەکت بۆ دیاری کرابێت، بەڵام بۆچی ئەو کەسانەی کە لە دەرەوە ئەهێنرێنە ناو ئەو بوارەوە بۆ نمونە لەو کۆمپانیایە کە ئەوان دائەمەزرێن ڕەنگە هەمان بڕوانامەی تۆی هەبێ بەڵام ئەبینی زۆر بۆ نمونە لای کەسەکانی تر گەورە ئەکرێ بودجەیەک یاخود معاشێکی زۆر باشتری پێ ئەدرێ ئەمە پەیوەندی بە چیەوە هەیە بەڕای تۆ؟ ئەمە پەیوەندی بە لایەنێکی خراپەوە هەیە کە لەناو کۆمەڵگاوە سەرچاوەی گرتووە کە ئێمە پێی ئەڵێین نەبوونی سیقە Lack of trust ئێمە وامان لێهاتووە کە کادری خۆمان خەڵکی خۆمان بە توانایەکی کەمتر ئەبینین لە خەڵکێک کە بە هەمان شەهادە لە دەرەوەی وڵاتەوە یەت. کە مع العلم وەکو جەنابت وتت لەوانەیە توانای زیاتر بێت، لەوانەیە بە بڕە پارەیەکی کەمتر هەمان کار و باشتریشی بۆ بکات لە چاو ئەوەی کە کادرێک لە دەرەوە بێنین. ئێمە کادرێک ئەیەنین لە دەرەوە ئیسفادە لە کادرەکە ئەکەین بۆ ئەو بزنسەی کە ئەیەنین، بەڵام ئیسفادەی لێ ناکەین بۆ ئەوەی کەسێکی کە پێ بگەیەنیت. ئەمە ئیشی کەرتی تایبەت و کەرتی گشتیە. زۆر باشە دکتۆر باسێکی بەستنەوەی زانکۆ و پەیمانگاکان کەین بە بازاڕەوە. یانی زۆر کات گرفتی ئەوەمان هەیە کە کەسێک کارێک ئەکا ئەو کارە پیشەی سەرەکی خۆی نییە کارێک بە شێوازێکی ترەکە بەس لە پێنای ئەوەیە پیشەیەکی هەبێ کارێکی هەبێ بەڵام تۆ سەرنج بەی لە وڵاتە ئەوروپیەکانە ئەگەر کەسێک بێوێ لە کارێکا زیاتر. ئیشی بۆ بکات و زیاتر بتوانێت تواناکانی خۆی بەکار بێنێ لە ڕووی ئەکادمیەوە بۆی ئەخوێنێت هەتاوەکو یەکێک لە مەتعەمێکا خزمەت دەکا هەتاوەکو بزنسمانێک کە ئەچێتە سەرەوە کۆمپانیایەکی گەورەی هەیە چەند گرنگە بتوانین لە ڕێگەی ئەکادیمیا و زانکۆکانەوە بازاڕیش بتوانین بە شێوەیەکی باش بەرز کەینەوە. تەبعەن point ێکی زۆر جوانە دەست خۆش. لە جیهانی دەرەوەیا زانکۆ و بازاڕ دوو شتی جیاواز نین لە یەکتری. بگرە زانکۆ و بازاڕ و بانکەکان وڵات بەڕێوە ئەبەن. چونکە بانکەکان لەوانەیە fund ێک یا پارەیەکی پێویست دابین کەن بۆ زانکۆکان یا بۆ ئەشخاسەکان کە من ئەمەوێ بچم کۆرسێ بخوێنم لەوانەیە بانکێک بە قەرز پارەکەم باتێ هەتا کۆرسەکە بخوێنم و پاش ئەوە بانکیش سوودی خۆی لێ وەرەگرێت و ئەگەڕێتەوە بۆی پارەکە. زانکۆکانی ئێمە بەداخەوە دابڕاون. زانکۆکانی ئێمە کادرێک پێ ئەگەیەنن لەوانەیە لە ڕووی ئەکادیمییەوە کادرێکی باش بێت، بەڵام بازاڕ تەنها پێویستی بە ئەکادیمی نییە، پێویستی بە کەسێکی ئەکادیمی هەیە خیبرەی بازاڕی هەبێت. لە ژیانی ئەکادیمیا ئێمە شتێک وەرەگرین، بۆ نموونە گەر باسی پزیشکی بکەیت لە ژیانی ئەکادیمیا کۆمەڵێک شت وەرەگریت، کاتێک ئەچیتە ژیانی عەمەلییەوە فەرقێکی زۆری هەیە. باشە دکتۆر باسی دەرفەتت کرد یانی بۆ نموونە ئێستا یەکسەر خۆ لە قسەکانی خۆتا پرسیارە دروست بوو بۆ نموونە لە وڵاتانی ئەوروپا کۆمپانیایەک یاخود بانقێک پشت تێئەگرێ لەوانەیە ئێستا زۆربەی خوێنکارانی زانکۆ کە لە پیشەیەکا شارەزان بەڵێ. ئەڵێ ئێمە کوا ئەو بانقەمان لە کوێ بوو تا پشتم بگرێ من توان بتوانم تواناکانی خۆمی تیا زیاتر کاری لەسەر بکەم وە لە چەند ڕۆژی ڕابردووشا بینیمان لەگەڵ سەرۆکی حکومەتا چەندین گەنجی بەتوانا کۆبوونەوەیەکیان کرد و هەریەکە تواناکەی خۆی خستە بەردەمی. یەکێ لەو پرسیارانەی کە زۆر زۆر سەرەکی بوو ئەوە بوو کە ئێمە پێویستمان بە پاڵپشتی هەیە، ئەگەر حکومەت نەبێ پێویستمان بە کەرتی تایبەت هەیە، ئەویش کۆمپانیا و بانکەکانن. ئایا لای ئێمە تا چەند کار بەم سیستەمە ئەکرێت؟ کاک سەرکۆ ئەمە لە ڕێگەی یاسایەکی گشتی ئەکرێ ڕێک بخرێت. کاتێک کۆمپانیایەکی وەبەرهێن یەت ئەکرێت ئیلزام بکرێ بەوەی پابەند بکرێ بەوەی کە ئەم پابەند بێ بەوەی بە گەشەپێدانی مۆزەفەکانی لەو کەرتە جیاوازەکانیە. کاتێک موهەندیسێکی کورد بۆ نمونە باسکەین یا پزیشکێکی کورد یا مامۆستایەکی کورد کە خیبرەی کەمترە بەهۆی تازەیی وڵاتەکەوانێ، بەهۆی کەم گەشەسەندنی وڵاتەکەوانێ، ئیشی کۆمپانیایەکە کە پەرە بە تواناکانی بات لە ڕێگەی یاسایەکەوە کە حکومەت دایبنێت یان لە ڕێگەی یاسایەکەوە کە ئێمە سیقەمان کەمە لەگەڵ بانقەکانە بەداخەوە. لە وڵاتی ئێمە سیقەی بانقەکان کەمە، وەکو ئاماژەم پێ ئێمە موشکیلەیەکمان هەیە موشکیلەی سیقەیە. سیقەمان نییە بە خەڵکی خۆمان، سیقەمان نییە بە بانقی خۆمان، سیقەمان نییە بە کۆمپانیای خۆمان، چونکە وەکو وتم وڵاتێکی تازەین. بەڵام ئەکرێ هەموو ئەم تا چەندێک لە تازەییا بمێنینەوانێ. هەر بڵێین ئێمە وڵاتێکی تازەین و هیچ نەڕۆینە پێشەوانێ، نا بە دڵنیایی حکومەتیش هەنگاوی باشی ناوە، کەرتی تایبەتیش هەنگاوی باشی ناوە. بەڵام بە بوونی ئەزەماتی تازە وای لێت کە تۆزێ پاشەکشەمان هەیە و هەموو کاتێکیش ئێمە بیرمان بێت لە ئەزمەیەکی وەکو کۆرۆنایە کە خەڵک هەمووی ئەگەڕایەوە بۆ وڵاتەکەی خۆی، ئێمە وای لێهات خەریک بوو بزنسەکانمان دابخرێن لەبەرئەوەی کادرە پێشکەوتووەکان ئەو کادرانەی کە بزنسەکە یا مەعمەلەکە یان کارگەکە یان ئەو ئیشە ئەبەن بەڕێوانێ بەشێکیان خەڵکی دەرەوەی وڵاتی ئێمە بوون و نەشمانتوانیبوو کادری پێشکەوتوو دروست بکەین لەناو وڵاتی خۆمانا. بۆیە زۆر زۆر گرنگە ئێمە بتوانین پەرە بە تواناکانی گەنج بەین و یەک نوقتەی گرنگیش هەیە بەشێکی ئیشەکە لەسەر گەنج خۆیەتی هەمووی لەسەر حکومەت و لەسەر دامەزراوەکە و لەسەر بانک و لەسەر کۆمەڵگاکە نییە بەشێکی لەوەیە کە خۆی سیقەی بە خۆی هەبێت بەشێکی لەوەیە کە خۆی بە دوای زانیاریەکانی بگەڕێت. باشە ئەو متمانە و سیقەی کە باسی ئەکەی گەنجێک لە دوای دەرچوونی لە زانکۆ و پەیمانگاکانەوە ئیتر عەوداڵە بێت بە دوای ئەوەی کە کارێکی دەست کەوێ بۆیە لە ڕێگای ئەو کارەی و مانگانە مووچەیەکی دەست کەوێ بژێوی ژیانی خۆی و هیچ نەبێ خێزانەکەشی دابین کات کەواتە ئەو متمانە و سیقەیە لە کوێوە دەستی ئەکەوێت ئەم گەنجە بە تەنها بە ئەوەیە کە بڵێ تر تەواو من بڕوانامەیەکم هەیە و ئەبێ هەموو شوێنەکان وەکو چۆن ئەڵێی وەرم گرن خۆ تا من خاوەنی ئەو بڕوانامەیەم یاخود ئەبێ هەوڵی چی بات گەنجەکە؟ وەرگرتنی سیقەکە یەکەمیان بەشێکیان لە کاتی خوێندنەکەیەتی بەوەی کە خۆی بدۆزێتەوە بۆ نموونە کاتێک لە کۆلێجێک ئەو تەخەروج ئەکات ئەم کۆلێجە چەند بەشێکی جیاوازی هەیە بۆیە پێویستە لە بەشێکە خۆی ببینێتەوە کاتێک بۆ نموونە گەر نموونەکە لەسەر پزیشکێک بێنینەوە زیاتر لەوانەیە لە 15 بەشی هەبێت پێویستە لە کاتی خوێندنەکەیا خۆی بینیبێتەوە یان لەوانەیە گەنجێک ئێستا ئێمە ببینێ بڵێ چۆن خۆم ببینمەوانێ بەوەی کە بزانێ خولیاکانی لە کوایە زۆرترین توانای ئەم گەنجە لە کاتی دراسەکەیا لە کاتی خوێندنەکەیا لە کوێ سەرفە بێت، ئەگەر ئیشێکیش لە دوای خوێندنەکەی بکات و ئیشەکە ڕەبتی نەبێ بە شەهادەکەیەوە هەم دیسان ئەتوانێت تواناکەی خۆی تیا ببینێتەوە. یانی ئێمە concept ێکمان هەیە ئەوەی کە ئەڵێ شتێک مەکە لەبەرئەوەی ئەبێ بیکەیت. یانی کاتێک ئیشەکەی ڕاستە هەموومان بۆ هەدەفێکی ئەوە ئیشەکەین کە هەدەفێکی مادیە و پارەیەکی دەست بکەوێت، بەڵام لەگەڵیشیا گرنگە لە کاتی ئیشەکەیا بیبینێت کاتێک ئەم لە چ شتێکا زیاتر بەتوانای؟ بۆ نمونە ببینین لە خوا لە مەوزوعی ڕیستورانت و کافێکانا لە دە ساڵی پێشوە چەنێک گۆڕانکاری ڕووی یاوە لە کوردستانا. بۆ نمونە لە بواری بیناسازیا چەندە گۆڕانکاری ڕووییاوە لەبەرئەوەی یەکێک هەیە بیری لێکردوەتەوانێ و ئەلبەرت ئەنیشتاین ئەڵێ قورسترین بەش لە ژیانی ئینسان بیرکردنەوەیە. بیرکردنەوە تەنها ئەوەندە نیە ئێمە بیر بکەینەوە و هیچ نەکەین بەدوایە. بیرکردنەوە ئەبێ گۆڵێکی لەگەڵا بێت، هەدەفێکی لەگەڵا بێت. بیرکردنەوەی بێ هەدەف ئەبێ بە خەون. زۆر باشە. کەواتە ئێمە زۆر جار باسی ئەوە ئەکەین کە پێویستە تواناکان پشتگیری هەبێت، بەڵام پێویستیشە کە هەموو کەسێکی سەرکەوتوو ئەو کەسەیە کە تواناکانی خۆی چۆن بەکارئەهێنێت. ئێمە ئەگەر سەرنج بەین لە هەموو بوارە جیاوازەکانا، ئەگەر کەسێک توانایەکی هەبێ لە بوارێکا ئەتوانێ هەوڵی بۆ بات، هەوڵانەکەش زۆر جار مادەشی ناوێت، لەوانەیە بە پێی توانای خۆت بتوانی قۆناغ بە قۆناغ بچیتە پێشەوە و ئەوەش بەدەست بێنی کە ئامانجی خۆتە. لێرە پرسیارە سەرەکیەکە ئەوەیە ئایا تاکی ئێمە تا چەند هۆشیاری ئەوەی هەیە کە بیر لەوە نەکاتەوە بە قسە باسی ئەوە بکا کە من توانایەکم هەیە، بە کرداری باسی کات کە ئەوە تواناکەی منە. بەداخەوە تاکی ئێمە تا ئێستا تاکێکی قسەکەرە. قسە زۆر ئەکەین، من ئەمەوێ ببم بەوە، من ئەمەوێ ببم بەوە، تۆ ئەبی بەوە، ئەو ئەبی بەوە، بەڵام هیچ کاتێک ئێمە نەهاتووین بیکەین بە وەکو ئەڵێی موخەتەتێک. یەکێک لە ئەوەی کە ئەتوانێ بمانکا بە کەسێکی باش و سەرکەوتوو بەرەو ئەو هەدەفەی کە هەمانە، نووسینە. ئەو هەدەفەی کە هەتە لە حەیاتا ئەبێ بینووسیت. هەدەفەکانمان ناکرێ زۆر گەورە بن، ناکرێ زۆر بچووک بن. هەدەفێک بێ ئێمە میقیاسێکمان هەیە، وەکو پێوەرێکمان هەیە پێی ئەڵێین smart. Smart، Specific، Measurable یانێ بێ شتێک بێ زۆر مەحدوود بێت، ئەمەوێت لەم ساڵە فڵانە هەدەفم پێکەم و موخەتەتەکەت ورد کەیتەوە بۆ کارێکی ڕۆژانەت ئەگەر ئەو ڕۆژە پێویست کا پێویست کا بۆی کە شەوان زوو بخەویت بەیانیان بۆ نموونە زوو هەستی لە خەو یان پێویست کا بۆی وەرزش کەیت تەوەری پێشووتان لەسەر وەرزش کردن بوو وەرزش کردن یەکێکە لە گرنگترین لایەنەکانی کۆنترۆڵکردنی نەفسیەت. تۆ لە ڕێگەی. تویڵی شمولیە ماکە زووە خەوین زووە ڵەسین وەرزش ئەکەین. بەشێکی شمولی خۆش مەکات بۆیە و لەگەڵیشا کاک سەرکۆ شتێک هەیە کە قیمەتێکی تەواو نەبووی هەیە خوێندنەوە. ئەوەی کە بەداخەوە بەداخەوە وای من من وای ئەبینم و تەمەناکەم کە وا نەبێت تاکی ئێمە لە خوێندنەوە دوورە. و پێی وایە ئەوەی کە ئەخوێنێتەوە کەسێکی جدی و عەبوس و بێ تام و لەزەتە، بەڵام لە ڕاستیا وا نییە. ئەوەی کە ئەخوێنێتەوە چاوی ئەکرێتەوە بە جیهانێکی کێ. کتێبێک ئەتوانێ ڕێنیشاندەرە بێ زیاتر لە دە مامۆستا. مامۆستایەک ئەتوانێ ڕێنیشاندەرە بێ بۆ ڕێگایەکی دوور. بۆیە کتێبێک کە لەوانەیە قیمەتەکەی لە وڵاتی ئێمەیا بە خۆشحاڵیەوە کە ئەمە خۆی خراپیش ئەیڵێین لەبەرئەوەی ئێمە copyright ەکانمان بە ئاسانی دەست دەکەوێت، لەوانەیە کتێبێک قیمەتی چەند هەزار دینار یا چەند دۆلارێک بێت، بەڵام چەند دۆلارێک چاوی تۆ ئەکاتەوانێ بە جیهانێک کە نەتبینیوە، زۆر ڕاستە. بە مەعلوماتێک کە نەتبیستووە. بۆیە خوێندنەوە من هەموو کاتێک ئەڵێم لە هەموو لەگەڵ برادەرەکانما کە دانیشم، لەگەڵ training course ەکانا، لەگەڵ ئەو کەسانی کە بۆ نموونە بزنسە جیاوازەکانا، هیچ شتێک بەدیلی خوێندنەوە نییە. زۆر باشە. بە هیوای ئەوەین کە هۆشیاریمان هەبێ و ئەو بابەتی خوێندنەوەیش بابەتێکی زۆر گرنگە و لەگەڵ هاوکارم لانە کار لەسەر ئەو بابەتەش ئەکەین.